سڵاوی خوای گەورەتان لێبێ خۆشەویستان، زۆر خۆم بە خۆشحاڵ دەزانم پێتان شاد بوومەتەوە لەم دیدارە تایبەتە. وەکۆ زانین سروشتی جوانی کوردستان زۆر تایبەتە و چەندین بەروبوومی هەیە و لەگەڵ هاتنی هاویندا ئێمە توومان هەیە، جگە لە تام و لەزەتە خۆشەکەی ئەوا ئەتوانی زۆر سوودی تەندروستی لێ ببینی و بە چەندین شێوازی جیاواز سوودی لێ بینرێ، هەر بە تووی و بە سەوزی تۆ توانی بیخۆی، پاشان دەکرێ بیکەیت بە مرەبا یاخود بیکەی بە دۆشاوی توو. ئێمەش ئەمڕۆ هاتوینەتە ناو ئەم سروشتە جوانەوە بۆی هەنگاو بە هەنگاو دروستکردنی دۆشاوی تووتان بۆ بگوازینەوە. هاتوینەتە باخەکەی کاک عەبدوڵا و سەمیرە خان کە ڕۆژانە دۆشاوی توو دروست دەکەن، بزانین ئەوان تا چەندێک خەریکی ئەم کارەن و شێوازی دروستکردنەکەی چۆنە و تا چەندێک ئەم بەرهەمە خۆماڵیانە گرنگە ئێمە لە کوردستاندا گرنگی پێ بدەین. سلام علیکم. چه کاک عبدالله؟ باشی سلامت بیاخوا. چه سمیرە خان؟ زۆر خۆشحاڵ بووم سەلامەت بیاخوا. ئێوە چۆنن؟ باشە پێم بڵێن هەموو بەیانیە ئاوا زوو هەڵەسن خەریکی تولێکردنەوە و تووەراندنن؟ ئارەوەڵا بەیانی زووێن دەزەکەن بە چنینەوەیان. یاخوا لەشتان ساغ بێ. کاک عەبدوڵڵا قورس نییە بۆ تۆ؟ نەوەڵا قورس نییە باشە کە پێم خۆشە. ئەبێ بچیتە سەر ئەو دارانە مەترسی نییە قەت کەوتوویت؟ نا نا نەوەڵا ناوەڵا نەکەوتووم. چەنێک لێکەنەوە ڕۆژانە؟ ئاوا 10-15 کیلۆیەک لێ ئەکەینەوە و هەرچەند هەبێ. بەیانی زوو لێنیشن؟ بەیانی زوو ها سەعا 7 لێنیشن. یەخوا لەشتان ساغ بێ یەخوا. سەمیرە خان دەنگ باسی تۆ چۆنە؟ زۆر خۆشحاڵ بووم. یەخوا سەلامەت بی. تا چەندێک حەزت لە ئیشەکە هەیە؟ دۆشاوی تو دروستکردنی؟ هەیە ئیتر ئینسان حەزی لە ئیشەکە بێ مانوو نابێ. هەموو ڕۆژێکیش خەریکی لە یعنی کە ئەم وەرزە هات دەست پێکەن هەموو ڕۆژێک. میوانە شتێکمان بێ گینا هەموو ڕۆژەیەک. یەخوا لەشتان ساغ بێ. باشە ئێستا تۆکە ئەوەرێنن پاشان بەتەمای چی لێ بکەن ئەم تۆی کە ئەوەرانتانە کاک عەبدوڵڵا؟ وشکی ئەکەین و ئەیکەین بە دۆشاو. ئەیکەن بە دۆشاو. بە تەڕی نایکەین. بەڵێ. لەبەرئەوەی دۆشاوی تووی تەڕ لیقە لیق جوان نییە و زووش. جوان دەرناچێ. زووش هی نەبێ زووش خراپ نەبێ. هەر جوانیش دەرەچێ جوانترە لە تەڕەکە کە بە تەڕی ئەیکەن؟ نا تووەکە وشک بێ جوان دەرەچێ. زۆر باشە. تووەکە وشک بێ دۆشاوەکە هیچی لێ نایە. بەڵام ئەگەر تووەکە تەڕ بێ دۆشاوەکەی بۆ هەڵگرتن ناشێ. ئەترشێت و دواییش هین کەڕووی یەنێ. بەڵێ. ئەگەر تووەکە تەڕ بێ. بەڵێ. سەمیرە خان ئەمانەی ئەرزەکەش کۆکەنەوە؟ ئەرێوەڵا ئەوەی جوان بێ کۆی ئەکەینەوە. بەڵێ. ئەمساڵ فەرقی هەیە بڵێی جوانە یان ناشرینە تووەکەتان؟ ئەرێوەڵا هی پار باشتر بوو. هی پار باشتر بوو. هۆکار چی بوو ئەمساڵ بەم شێوازە بوو؟ وا نازانین خەتای چی بوو، خەتای جەو کەش و هەواکە بوو، خەتای چی بوو. بەڵێ. ئەمساڵ توو باش نییە. لە هیچ شوێنێ باش نییە نەک هەر لێرە. زۆر باشە. کاتێ ئێمە بەرە بەرە دەستەکەین بە دروستکردنی دۆشاوەکەمان. بەڵێ. کە با کۆی بکەینەوە بڕۆین. پێتان چۆنە؟ زۆر باش. تۆکەمان حازرە سە بچم سینەکەی بۆ بێ دە تۆ دانیشە. شتێکی تیا بێ لێی جیاکەیتەوە؟ شەقەڵ و چڵێکی لێ بەرم؟ شەقەڵێ گەڵایە شتێ بێ لێرە لایە کە هیچی پێوە نییە مەگەر بۆ خۆمان شت فڕێ بێن هەر لە خۆ. ئیسە مەچنراوە. ئەو وردە زبرانە تیا لە. سەمیرە خان ئێستا ئەمە تۆ وشکەکەمان هێناوە بەم شێوازە ئەبێ جیا بکەینەوە. چنیومانە تۆ هێناومانە ئاوا ئەیچنین پاکیەکەی. ئەوەی کە ئەگەر خۆڵێک شتێکی تیا بێ. ئەوەی لابەی. ئەمە پێویستە وانە؟ ئەرە وەڵا ئەوە زۆر پێویستە. ئەنجا دوای ئەوە ئەنجا ئەچیت ئەیشۆیتەوە. دوای ئەوە ئیتر ئەیشۆیتەوە و ئەیکەیتە ئاو بۆ ئامادە یەکەی بۆ کوڵاندن. بۆ کوڵاندن. بۆ کوڵاندن. ئەی دوای ئەمە سەمیرە خان بەتەمای چی لێکەین؟ دوای چنینەکەی. دوای ئەمە؟ ئامادەیە بۆ کردنە ئاو. ئەیشۆیتەوە ئاو. دوای ئەوە ئاگرەکەی بۆ خۆشەکەین و دەسەکەین بە کوڵاندنی. دوای ئەوەی دوای خوستانتر ئەوە ئەمڕۆ ئەیکەی تاو ئامادە پێویستە بۆ خوسان؟ ئێوار وەڵا ئێوارە ئەیکەی تاو بۆ بەیانی. بۆ بەیانی. کاتە کاتێکی باشی بۆ خوسانەکەشی. ئەرێ وەڵا ئەیەوێ. ئیتر لەبەرئەوەی یەک چارە کوڵاندنی ئەوێ دوایی کە ئاگرت کردەوە هاتە کوڵ یەک چارەگە کوڵێ ئیتر ئەیپاڵێوی و ئاوەکەی ئەکوڵێنی. سەمیرە خان دوای ئەوەی کە تۆکەمان وەران ئێستا ئەیهێنین ئەیکوڵێنین بۆ کوڵانەکەی چی بکەین پێویستمان بە چییە؟ ئیسە ئیتر شۆراوەتەوە و مەرحەلەی ئەوەڵیەتی ئەیخەیتە ناو ئەیکەیتە مەنجەڵەوە ئەیکەیتە مەنجەڵەکە و بێجگە لەوە چنراوەتەوە پاک کراوە شۆراوەتەوە ئیسە ئەیکەیتە ناو ئاوە بۆ کوڵان. ئەو شۆردنەوە پێویستە؟ ئەرێ وەڵا پێویستە ئەی هەموو ئەم هەموو تپ و تۆز و ناو درەخت و خۆل بە شەبەکەی ژینیەکەین بەس هەر پێویستە بۆ خۆی. چەنێکی ئاو پێویستە؟ وەڵا ئیتر تۆ ئەوە بگرە. بەپێی بڕەکەیەتی؟ ئەمە تۆکەمان تێکرد. ئەبێ زۆر زیاتر بێ لە بڕەکەی خۆی ئاوەکە؟ ئەرێ وەڵا هەڵی ئەمژە یەکسەر ئاگرەکەت ئەی ئاگرەکەی کز بێ بەتین بێ؟ نا تر تا وەختی خەستبوونەوەیە بێ هەر بەهێز بێ. بەڵێ. مەجەڵی گەورەتر هەبووە؟ بێ زەحمەت گێرەشەوە. ئەمە ئێستا ئاگرەکەی بۆ خۆشەکەین. بەس وەکو تێبێ گڕەکەی ئاگاداری بی بەردەوام چکە داریشە ئەوە نیە بڵێ لەسەر تا نزیکی کوڵاندنە بێ ئاگاداری بی بەردەوام سەری لێیتەوە تر ئەکوژێتەوە ئاگرە بێ مستەمڕ بکرێتەوە بە تایبەتی چونکە داریشە ئەی چی دەبەدا باشە چەند کاتژمێرت پێویستە بۆی کە بە تەواوەتی بڵێ خۆت ئەیزانی بە زۆر و کەمی ئیشەکەیە ئیسە ئەمە 3 تا 4 سەعاتە بە ئاگر. 4 سەعات. ئەرەوەڵا. باشە چۆن بزانی کاتێتی بەسێتی؟ چۆن تۆ مەنجەڵێکی برنج لێ ئەنێی ئەزانی کەم کەی دەمێنێ من ئاوا ئەزانم ئەوە کەیە و بە ئەزموونە ئارە وەڵا ئەوە بە هەیە کاتی بۆ گرێتەوە ئەڵێ بە کات گرتنەوە فێر بووم بەس ئێوە ئەوەتان نییە چونکە بەردەوام خەریکن. هەموو ئیشە بە فێربوونە ئیسە من ئەزانم چۆن مەنجەڵێ برنج کەی دەمێنێ ئاوا ئەزانم ئەوە چۆن ئەکوڵێ. زۆر باشە ئەی ئەم تووە کەی لێ دەرێنین دوای ئەوەی کە هاتە کوڵ ماوەیەک لەسەر بوو ئەو کاتە تۆ تووەکەی ناوی دەرەهێنی ئەی پاڵێوی؟ ئا ئا کە هاتە کوڵ یەک چارەکە کوڵێ. یەک چارەک. یەک چارەک ئیتر ئەبێ بیپاڵێوی. ئەبێ تۆکەی لێ ئەرێ وەڵا ئەبێ جیای کەیتەوە هەر ئاوەکە بێ بکوڵێ. کاتە چەندین جار پاڵاوتنیشی پێویستە بۆی کە بەستر کردنە ئاوی ئەوێ برا خۆ ئەوە نییە تۆ بڵێ تۆ وشکەکە کەیتە ئاو چارەکێ بکوڵێ. ئەبێ ئەمڕۆ ئێوارەی تر فێنکی کرد ئەیکەیتە ئاو تا بەیانی بەیانی ئاگریەکەی. ئینجا ئیتر چارەکێ کوڵاندنی ئەوێ ئیتر یەکسەر ئەو ڕەنگەی هەمووە داتەو ئەیپاڵێوی ئیتر ئاوەکەی ئەکوڵێنی. سەمیرە خان هەیە وشکی ناکات تۆکە هەر ئاوەکەی ئەگرێت و ئەیکوڵێنێ ئەوەیان من یەک ساڵ ئەوەم کرد نەجاحەتی نەهێنا جوان دەرنەچوو؟ خەیلێکم ڕژان هەر ڕژانم ترشا. کەواتە ڕێگا دروستەکە ئەمەیە؟ نازانم بە تەڕی یان خۆت هەر وا دروستی ئەکەی؟ من بە تەڕی دەستم ڕانەهاتووە نازانم بەخوا هەتا وشک نەبێ و نەیشۆرمە و ئیتر ئاوا فێر بووم. چەنێ وشکی ئەکەیتەوە؟ وەڵا تر وشکەوێ تر ئەیخەمە بەر خۆر وشکە بێ چەنێکی کۆ یان یەک یەکەمەوە. ڕۆژێک دوو ڕۆژ یان نا وەڵا بە سێ چوار ڕۆژا وشکە بێ. ئەو کاتە ئەرەوەڵا ئەیکوڵێنیتەوە. ئەرە وەڵا ئیتر من ئاوا فێر بووم. یاخوا دایکم لەشم ئاوا ساغ فێری بێ. کردووم. کەواتە لە دایکتەوە بۆ ماوەتەوە. ئەرە وەڵا. چەند ساڵە خەریکی ئەمەی؟ خەسووم و خوا عەفووی کا دایکم. خوای گەورە لێیان. ئەرە وەڵا پوورێکم هەبوو لێرە ژنی حاجی کەریم لە لەوە. مناڵیەوە خەریکی ئەها ئەرە وەڵا دۆشاوی. تر حەز زانیومە ئەرە وەڵا. باشە جیاوازی ئێستا و کۆن چییە؟ هیچ گۆڕانکاری هەیە لە شێوازی دروستکردنەکەیە؟ نا وەڵا نا. هەمان شێوازی کۆنی کوردەواریە. هەر بە شێوازی کۆن کۆنە ئەرە وەڵا. سەمیرە خان ئێستا ئاوەکەی پاڵێوین. ئیسە ئیتر کوڵاوە و ئەی پاڵێوی. ئەم ئاوەی ئەکوڵێنینەوە. لە دوای خوسانن یەک چارەگ ئەی کوڵێنی ئیتر ئاوا ئەی پاڵێوی. کەواتە ئاوەکەی هێنە ناو مەنجەڵەکە دوای ئەوە. ئاوەکەی بەو هێڵەکە ئەکەی تۆ ناو مەنجەڵەکە بە هێڵەکەکەیش دا یێڵی تۆ. ئەی دوای ئەوەی کە ئەمەت جیا کردەوە ئەمە هیچ بەکاریەتەوە یان فڕێیەی؟ ئەمە نەوەڵا بەر بۆ ئاژەڵ وشکی ئەکەمەوە بۆ مانگای خەڵک. بۆ ئەوە توان ئیسفادەی لێ بکەن. ئا ئا ئەرەوەڵا لێ یەکەن ئیسفادە. بەڵێ. ئەرەوەڵا. ئەوەشی ئەمەی بەرزەکەینەوە. تشتێ تر بوەستە تشتێ تر بێنم بیخەمە سەری. سەمیرە خان یەخوا دەست و چاوە خۆش بێ لەشت ساغ بێ خوا ماندوو نەبی ئێستا گەشتۆ بەچی دۆشاوەکەمان مەرحەلەی کۆتایی هیلاکە بی پێوەی بە تایبەتی تۆ بە ئاگرێکی ئەوە هیلاکەتێکی زۆرترێ هەندێک کەسمان یەکسەرێک هاتە سەر تەباخێک. هیچ نییە هیلاکی نەبێت. بێگومان. ئەمەش گەر بە تەباخ بیکەی سواڵی نییە چونکە ئەو تام و چێژەی هەیە گەر بە تەباخ بیکەی؟ ئاگرە خۆی ئاگرە ئەبێ بە ئاگر بکرێت. چەندێک کاتژمێری پێویستە کوڵانەکەی؟ وەڵا بە زۆری و کەمی نەکەی سە من هەموو ڕۆژە سێ کیلۆ ئەکوڵێنم سێ کیلۆکە سێ سەعات تا چوار سەعاتی ئاگری ئەوێ ئەرە وەڵا ئەوەی بەسەرە ئەو نە. باشە خەست دەرچێ یان ترن هەنێک کەس هەیە ئەڵێ وەڵا بۆم دەرناچێ نازانم هەندێک جار خەستە هەندێک جار ترنە. وەڵا ئیتر باوەسی خۆتە بەس ئیتر ئەوە تەواوبوونیەتی ئەوە تر تەواو ئەوە خەستیەکەی. باشە ئەگەر هاتوو ترن دەرچوو ئەتوانی دوای بیخەیتەوە سەر کێشەی نییە؟ نا مەگەر بیکەیتەوە نا یانی کەمێ بیکوڵێنی و دۆشاوی بکەیتەوە سەر ئەگینا ناکوڵێتەوە تاڵ ئەبێ. کاتە یەک جار ئەتوانی ئەرە وەڵا یەک جار ئەیخەی یەک جار ئەرە وەڵا. دەبێت تۆزێ لەو قۆناغەیە ئیسا ئەمە تۆزێکی ماوە ئەتەوێ تۆزێ ئەمە تەڕ تەڕ بێ یانی زۆر خەست کردووە تۆ تێیکەی ئیتر نەیەڵی تەواو بکوڵێ ئەگینا ناکرێ دوو جار بیخەیتەوە سەر ئاگر. ئەمە دوای ئەوەی کە سارد بوویەوە چی لێکەیت؟ دەی ئەوەی تر سارد دەبێتەوە ئەیکەیتە بتڵە و ئامادەیەکەی بۆ فرۆشتن. زیاتر لە شوشەیا دایانێی یان لە چ شتێکا؟ وەڵا ئیتر ئەوە مەیلی خۆتە شوشە تۆزێ شیاو نییە بۆ ئەم سەر و سەر و شکان و ئا شکان و شت بەستر ئەم بتڵانە باشن. باشە لە دوای ئەوەی کە هێنامانەوە لە کوێ هەڵیگرین بەڕای تۆ باشە بۆ ئەوەی کە وەڵا ئەمە بمێنێتەوە؟ تەواو بکوڵێ و جوان تووی وشک بێ و شۆرابێتەوە پیس و پۆخڵی تیا نەبێ دوو لڕۆیتەوە ئیتر حەزەکەی لە چلەی هاوین لە ژوورێکی گەرما داینێ حیچی لێ کێشەی نییە نەیکەینە سەلاجەوە؟ هیچ کێشەی سەلاجەی چی جا من ئەونە بکوڵێنم سەلاجەی بوێ تر خۆ هەندێک کەس ئەیکاتە سەلاجەوە ناوەڵا ئەڵێ لەوێ هەڵی ئەگرم. ناوەڵا من بەخوا هی پاری پارم ماوە بڕۆ سەیری کە لەو ژوورایە نەشم کێشەی بردووەتەوە نییە. ناو دێ هیچ. سەمیرە خان دۆشاو قورسریان ڕوو بە هەنار. وەڵای ڕەنگە وەکو یەک وابێ وەکو هیچ یەک فەرقی وایە؟ نییە هەر فەرقی نییە. هەر کیلۆکە هەر کیلۆیە. هەر کیلۆیە. هیچ کێشەی هینی نییە و فەرقی وایە. باشە بۆچی بڕێکی ئاوا دیاریکراوەکەی ڕۆژانە تەنها سێ کیلۆکە لەبەر پێکرانی خۆتە ئیشی ترت ئاخر من هەیە؟ دەی هەر خۆمم ئەمە یەکێ ئینجا لەوێ ماڵە بێ ئیش کەم لێرە یەم هەر وا لێرە بەشی خۆم ئا فریاکەوم. هەر وا فریاکەوم ئەرێ یاخوا وەڵا. لەشت ساغ بێ. یەکێ نییە تر یارمەتی وەکوو ڕفێقێ شتێ کچێ ئاوا بووکێ لە لاما بێ گینا یاخوا لەشت خۆ ساغ بێ. ئەتوانی ئێستا تەنیا کەوتووی ئەگەر ئەرێ وا بێ. وەڵا ئەتوانی 6-7 کیلۆیش بکوڵینی ڕۆژگارەکە بەس تر گەرمی سەر ئەونە تاقەتم ئەیە. بەڵێ ئەمساڵ بە چاو پارە زۆرتر بوو کەمتر بوو ڕێژەکە؟ وەڵا کەمتر بوو هیچ بەس تر. هۆکارەکەی چی بوو؟ سەرما و باران و فێنکایی ئەتر تووەکەی لەناو برد زۆرتر. ئەرێ وەڵا. ئەوە کێشەی بۆ ئێوە دروست کرد ئەمساڵ؟ بۆ هەموو بەرهەمێ نەک هەر توو ئەو فێنکایی و باران بارانی درێژخایەن هینی هەیە. بەڵێ. تەئسیری هەیە باشە. بۆ هەموو میوەیە. ئێوە زیاتر بۆ خۆتان. ئیسە ترێ نییە لە پار گەلێ گەلێ خراپترە باش نییە. ئەساڵ نەتانتوانی وەکو پێویست سوودی لێ ببینن. ناوەڵا ئیسە وەکو پار باش نییە باشە چونکە ئەم. بۆ فێنک بوو سەمیرە خان ئەم باران. دۆشاوەی کە هەتانە بۆ خۆتانە یان تا بۆ خەڵکیشە؟ وەڵا بۆ خۆشمانە ئەیفرۆشن؟ پێشەکی بۆ خۆشمانە ئینجا ئیتر ئەگەر زیاوە بێ ئەرێ وەڵا ئەیفرۆشین چۆن نییە. خواستی لەسەرە خەڵک هەبێ ئەرێ مشتەری وەڵا بێ ئەرێ بەردەوام بێتەوە بۆ ئەرێ لات؟ وەڵا هەیە. تایبەتیەکەی لە چیایە؟ ئێستا بۆ منە لە بازاڕیش خۆ زۆرن دۆشاوی تو. ڕاستەکەی بەس ئیسە شتی بازاڕ بەهۆی ئێرانەوە هەمووی لە ئێرانەوە یینی سێخەی لەسەر نیە زۆری. شتی تێکرێ ئەوانەی ناو بازاڕ؟ وەڵا ئیتر چوزانم خوا بۆ خۆی ئەزانێ سێخەی هەندێک لەسەر جار نیە. سێرەکەی هەمان تامی نیە هەمان چێژی هەمان نیە وەک ئەوەی تامی کە نیە لە هەمان ماڵەوە ڕەنگی ئەیکڕی. نیە ئەرێ وەڵا. ئێوە خۆتان هیچی تری تێ ناکەن تەنها هیچی تر دۆشاوەکەیە. بەس تووەکەیە و تەنانەت کە دایشی یەڵم نایەڵم هەڵمەکەی بکەوێتەوە ناوی بەم هینە سەری داپۆشم تا سارد دەبێتەوە هیچی تری تیا نیە. باشە بە ئەزموونی خۆت خەڵک سوودی لێ بینیوە وەکو دەرمان بیبا بەکاری بێنێ؟ وەڵا ئیتر هەموو کەس بە هینی خۆی چوزانم ئەڵێن هەندێک کەس باشە هەیە ئەڵێن زۆر باشە ئەرێ وەڵا. وەکو دەرمانیش ئەتوانی تۆ ڕۆژانە دەی وایە وایە ئیتر شتی سروشتی هەر باشە. سەمیرە خان دەست چاو خۆش بێ وازانم چاکەشی حازرە ئەرێ جا وەڵا. تووەکە جگە لەوەی کە کردوێتی بە دۆشاو ئاواش بۆی داناین بە چاوە بیخۆین لە کوردەواری خۆمانە لە جێی شەکر زۆر جار ئەم تۆوە بەکارێنرێ و تامێکی بەڵێ. زۆر خۆشیشی هەیە ئێوە بەردەوام ئاوەها دایانێن بۆ میوان؟ وەڵا دایانێن ئەرێ وەڵا بەستر هەموو کەس بە خواستی خۆی. هەیە حەزی لێتی هەیەشە حەزی لێ نییە. هەیە حەزی لێیەتی هەیە حەزی لە شەکرەکەیە و هەیە حەزی نازانم لە نوقڵ و شتی وا ئیسە دائەنێن. چاکەمان حازرە ئێستا تێکین بێ ئەرێ وەڵا بێ بخۆین؟ زەحمەت ئەو دەستەگیرە بێنە بەو زۆر باشە. هەنارەوە. سەمیرە خان بۆ وشککردنەوەی بە چاوە خراپ نابێ ئەمەیان شێوازی هەڵگرتنی جیاواز نییە؟ نا نا هەر تۆ ئەگەر بۆ خواردن هینی کەی بۆ خواردن ئەرێ وەڵا بێ پاک و تەمیزتر بێ لەوەی ئەشۆرێتەوە بەس مێ ئەمەش هەر ئاوا ئەتوانی داینێ یان پێویستە ئەمەیان بکەیتە سەلاجەوە هەڵیگری؟ نا کورە سەلاجەی بۆ چییە نازانم وەختی خۆیشی تا ئیسە بووە سەلاجەی نەویستووە تا ئیسە بیەوێ. خەڵکی ئێمە ئێستا هەموو شتێک ئەکاتە ناو بەفرگرەوە و سەلاجەوە هەڵی ئەگرێ. نەوەڵا تۆزێ لە خۆری هاوین یەدەی و پاکیەکەی بە شەرتێ شت شتی تری تیا نەبێ پیس و پۆخڵی تر هیچی لێ نایە. خراپ نایە بێ کرێم نا نا باوەڕ ناکەم نەوەڵا. کاک عەبدوڵاش هات بۆ لامان جا ماشەڵا ئێوە ماندوون ڕۆژانە بە کاروباری باخەوە. بەڵێ. ڕۆژانە کەڵەتی کاک عەبدوڵا بە چیەوە خەریکی لە باخەکەیا؟ وەڵڵاهی ئەم خەریکی وشکەڵکردن و خەریکی هەڵپاچین و خەریکی گیا لابردن و خەریکی ئاودێران و ئەوانە. یاخوا لەشت ساغ بێ هاوکاری ئەمەکەی ئای لە بێ قەزا دۆشاوەکەیە؟ جا ئەگە من هاوکاری نەکەم ئیشی بۆ ئەکرێ؟ ئەرەوەڵا بێ هاوکاری بکەم. باشە تایبەتمەندی ئەو بەرهەمانە چییە کە خۆماڵین و خۆتان لێی دڵنیان ئاوا بە دەستی خۆتان بەرهەمیە وەڵا جیاواز ڕبە لەوەی کە لە هەنارمان هەیە بازاڕە؟ خۆمان ئەیکەن ئەیکەین ئا لەوێ ئەیکەین و خۆماڵیە و پاک و تەمیزە و ئیتر ئاوا دۆشاوی تومان هەیە هەر عەینی شت. ئەیکەین و پاک و تەمیزە و. کاک عەبدوڵا خۆت ئەیخۆیت لەگەڵ نانی بەیانیا بە تایبەتی ئەم دۆشاوی توی کە ئێستا حازر کراوە زۆر تایبەتە وانیە خەڵکی ئێمە بە کەرەوە ئەیخوا یان بە ڕاشیەوە. بە ڕاشیەوە ئەخورێ بە کەرەوە ئەخورێ بە ماسەوە ئەخورێ ئەتر ئاوا بە هەر بە تەنیایی ئەخورێ ئەتر بە هەر هەر نوعە تەبیعەت بی با ئەخورێ. ئێوە خۆتان ئەیبەن بۆ ناو بازاڕ یان خۆیان یەن بۆ بۆ لای وەڵا خۆیان یەن. خۆیان یەن بە تایبەتی. خۆیان یەن. سپاس بۆ خوا ئەوەنە ناسراوە یانی. ئا ئا نا وەڵا مشتەریمان هەیە خۆیان یەن لێرە ئەیبەن وتن ئێمە نایبەینە بازاڕ. ساڵی چەندێکتان ئەتوان بۆ بەرهەم یەت؟ وەڵا ساڵی وا بۆ 95 کیلۆمان کوڵاندووە. هەر لە تووی خۆمان لە هیچ شوێنێ دەنکێکم نەهێناوە لە هیچ. کاک عەبدوڵا کەس هاوکاریت ئەکا لە لێرە یان زیاتر ئیشەکان لەسەر خۆتن لە بەرەوەی لەگەڵ سەمیرە وەڵا هەر من و خاماونەتەوە؟ ئەمین لە زیاتر من و ئەمین تر بین بین مناڵەکانیان ئەوانیش خەریکە بن و. فریاکەون؟ بەخوا کەم ئەرەوەڵا. جا چ بەروبوومێک هەیە یانی لەم وەرزەیا زیاتر جگە لە تووەکە ئێوە پێوی خەریک بن؟ وەڵا هەر تووەکە هەیە جارێ دوای تووەکە هەنار پێ ئەگا هەنجیر پێ ئەگا. دوای هەنجیرەکە هەنار پێ ئەگا. ئیتر ئاوا ترێمان هەیە بەین بەین و. و جگە لەوەی کە بۆ منە ئەمە ئەکەن بە دۆشاو ئەوانی تریش زۆربەی وشک ئەکەنەوە وانیە بۆ وەرزەکانی تر بۆی کە سوودی لێ بینن وەڵا بە نموونە بەڵێ بەڵێ هەنجیر. ئەرە وشکی ئەکەین ئا ئەرە زۆر وەڵا. تایبەت و زۆریش بەڵێ خۆشە. هەنجیر وشک ئەکەین و ئیتر ئاوا ترێمان هەیە کشمیشی وشکی ئەکەین و بەڵێ. ئاوا. ئەو کاتانەی کە بۆ نمە لێکەنەوە کاتی تایبەتر لەگەڵ ئەو کەسانەی کە لێرەن هیچ هەرەوەزیەک هەیە بڵێین هاوکاریەک بکەن لە هەندێک کاتدا؟ وەڵا ئەرێ وەڵا مناڵەکانیان و هەنارەک هەنارمان بۆ هەڕن و هەنجیرمان بۆ ئەچن و ئاوا. بەشی خۆشی لێ بن وانیە؟ بەشی خۆشی لێ بن ئای ئەوە بۆ ئەوەیە. ئا ئا. زۆر باشە کاک عەبدوڵا تایبەتمەندی ئێرە ئەم ناوچە جوانە چییە؟ بەڕاستی سروشتی کوردستان زۆر جوانە بەڵام بێگومان ناوچە تا ناوچە جیاوازی هەیە ئێوە کە لێرەن سپاس بۆ خوای گەورە بەروبوومێکی زۆرتان هەیە و هەندێک بەرهەمی تێ یەت کە لە هەندێک شوێنی ترا نییە. بەڵێ. تا چەندێک ئەمە جێی وەڵڵا خۆشحاڵیە ئێرە بۆ ئێوە؟ بە نسفەتی ئاوەکەیەوە بەڵێ. ئاوەکەی ساردە و خۆشە و زۆرە و باشە و ئیتر تایبەتمەندی ئەوەیە ئاوەکەی هەیە. ئەگەر ئاوی نەبێ بەخوا کەس ئیدارە ناکا لە هیچ شوێنێک. گەشتیاریە بەتایبەت داواتان لێ بکات چونکە ئێرە شوێنێکی گەشتیاریە ڕەنگە زۆر خەڵک بێت سەردان وەڵا یە بکەن. دەرە وەڵا ئیسە بەڵام ئیسە کەم بووەتەوە. کەم بۆتەوە. ئیسە گەشتیار بەرەو ژوورە ڕاو لێرە کەم بۆتەوە ئەگینا جاران جادە ناچووە سەرۆ خەڵک هەر لێرە مایەوە. بەڵێ. بەس ئیسە جادە چێتە سەرۆ ئیتر ئێرە وشکی کردوو. بە تایبەتی نایەن بۆ بەرهەمە خۆماڵیەکانی ئێرە؟ بەڵێ وەڵا یەن پێرارە کە جا جەماعەتی عەرەب هاتبوون ئا لێرە بۆ هین بۆ ئەم دۆشاوی تووە. بردیان و دوایی جوابیشیان ناردەوە بەعزێ تریشمان بۆ بێنن. ئەمەی تر ئەنجامەکەیەتی تۆزە دەستم دەستم نەکەمەوە ئەم پاڵاوتنەی گرنگە لە ئەخیرا؟ ئەرێ وەڵا. بۆچی؟ تۆوێ شتێ کە جێ مابێ تیایا. باشە کوڵانەکەی گرنگە ئەگ بۆی تاڵ دەرنەچێ؟ هەر زۆریش. ئەگەر زیاد بکوڵێ تاڵە بێت؟ ئەرێ وەڵا یەکسەر تاڵە بێ. کەواتە ئێستا ئەمە دایەنین تا سارد دەبێتەوە. ئەوە ئیتر ئەم پڵاو پاڵێوە خەینە سەری لەبەرئەوەی هەواکەی دەرچێ ئاوەکەی نەکەوێتەوە ناوی. باشە. ئەمە ئەمە زۆر پڕە ئاوا بێ. ئەرەوەڵا هەتا سارد بێتەوە خەسترە بێتەوە. سەمیرە خان ئەمە داینین خەسترە بێتەوە؟ ئادەی سەری لابە تۆزێ. زۆر باشە. ئێ ئەرێ وەڵا خەسترە بێت. ئێستا هەستەکەی تۆزێ تر ئەوە گەرمتر تا گەرم بێ هەر ئاوایە بەس خەستر دیشە بێت. سارد بوویەوە خەست دەبێت. ئێوە ئێوە ئێستا خۆتان ئەزانن مابێتی یان نا بەڵام ڕەنگە کەسێک یەکەم جاری بێ نەزانێ. باشە ئەگەر کەسێک یەکەم جاری بێ بیکوڵێنێ ڕێنمایی چیە بۆی بزانێ کە ئیلا بێ یەکێ سەیری کا بۆی شارەزا بێ کە پێشتر شارەزا کردبێ ئەگینا ناتوانێ. باشە هەیە نیشاستە و شتی تێکا ئەبێت؟ بەخوا ئەڵێن هەیە ئەڵێن دەرمانێ داهاتووە تێیەکەن زوو بۆی خەستی کاتەوە. بەس بەخوا ئیشەڵا لە ئێمە دوورە نازانم منەوە. کاتەوە تەواو خۆماڵیە و تەواو سوودی هەیە. ئەرەوەڵا. دەستەکانە خۆش بێ لەشت ساغ بێ. ئێستا ئێمە ئاوا دایانین دوای ئەوە ئەوەی کە ئەمێنێتەوە ئەکەینە شوشە و قاپ و ئەو شتانەی کە داوناوە بۆی. جا کە چیتە بازاڕەکانەوە زۆر دۆشاو هەیە بەڵام قەت لێی دڵنیا نی و قەت دڵێ لێ متمای نییە کە ئەمە سروشتی بێ و تەواو خۆماڵی بێ و هیچ شتیان نەبێ. ئیتر تایبەتمەندی ئەوە ئەوەیە ئێمە سروشتیە هی یەکەم باخی خۆمانە دووهەم ئەزانین چۆنی بکوڵێنین و بیشۆینۆ ئینجا هیچی تێ ناکەین سروشتی سروشتیە و بەس تووەکەیە و ئاوەکەی. و تامەکەشی خۆش دەرەچێ. تامەکەیشی هەر بە نازانێ هەر بیشی کوڵێنێ ئەوەش تامەکەی تێکەیە و ئەوەیش هەیە و ئەڵێن دەرمان و شتیش هەیە ئێستا نیشاسەوانە بەکارێنێ ئێمە سروشتیە و هیچی تری تیا نیە ئەوەیە زۆرتر تەلەفۆن ئەکەن یا یەن ئەیکڕن لە ماڵەوە یا ئەزانن دڵنیان لە ئیشەکەی. هەر ئەمەش واکا زۆر بمێنێتەوە. بەڵێ بەڵێ ئەرەوەڵا. لە چ وەرزێکا زیاتر ئەخورێ؟ ئینجا حافێزە و ئەمە ئەوەی ناوێ هیچی نییە ناوەڵا ئیسە هی پارم هەیە سەیری کە وەکو ئەوە وایە وەکو ئەو تازە وایە. لە چ وەرزێکا زیاتر ئەخورێت؟ زۆرتر لە زستان و ئەوەڵ بەهار و ئەو ناوە جون سەرما هی سەرمای تر. کەواتە لە کاتی خۆیا کەمتر خەڵک ئەیخوا دۆشاوەکە هەڵەگررێ بۆ زستان و لەو کاتانەیە. کەمترە بەکاری ئەرەوەڵا. هی چیە هۆکارەکەی چیە؟ وەڵای ترە. دۆشاوەکە گەرمە بۆ سەرما باش. من نەنکم ئێستەش هیزەکەی بە دۆشاوی توو خۆشەکە ئەوە تا چەندێک ئەو دۆشاوی تۆ بەکارێنرێ بۆ لەبەرئەوە عەیب نەبێ ڕەق نەبێتەوە ئەو هیزە ها دائیم نەرم و شلێ هی ئەو دۆشاوەیە. چۆن ئەیکەی ئەبێ زۆری پێوەکەی یان ئەوە شێواز و لێزانینی خۆی تا چاکەکرێ هەر ئەیەوێ هیزەکە چاکەکرێ کە ڕۆشنی ڕۆنیشی تێکرد هەر هەیە تێکەڵێکا ئەوەی بۆ چێشت لێنان هەڵنەگیرێ بەس ئەوەی بۆ چێشت لێنان هەڵیگرێ تێی ناکا. تێی ناکا. نا ئەوەی بۆ خواردن و دۆشاو و ڕۆن و ئەو ناوە ئەو شتانە هەڵیگرێ دۆشاوی ئەبێ تیا بێ. لە دوای وەرانی تووەکە و وشککردنەوەی و هەڵخستنی و دووبارە شۆردنەوەی و کردنیە ناو مەنجەڵەوە و کوڵاندنی و کۆمەڵێک هەنگاوی پێویست بوو بەڕاستی ماندووبوونێکی باشیەوێ یاخوا لەشتان ساغ بێ ئێستا کۆتا جار یین ئەکێنە ناو دەبەکانەوە بەڵێ ئەمە ئیتر تەواو حازرە سارد بۆتەوە حازرە و سارد بۆتەوە بۆ ناو بۆ ناو دەبەکان ئەکێتە ئەم دەبانەوە ئێستا بۆمان ئەم ئەمە بەکارێنی بۆ ئاسانکاری خۆت وایە؟ لەبەرئەوەی نەڕژێ و. ئێ زۆر باشە کەواتە با پڕیان بکەین. ئەمە بەتەمانی ئیتر کەس فێر بکەی لە دوای خۆت؟ وەڵا ئیتر ئەوەی بیەوێ فێر بێ ئەبێت. خۆی یەت بۆ لات. ئەبێت پێویستی بەوە نییە تۆ پێی بڵێی. ئەرێ وەڵا من بۆ ویستم فێر بووم بووم ئەویش کێش بیەوێ ئیشەکەی خۆش بوێ فێرە بێ. کەواتە ئەمە کۆتا کۆتای ئەنجامەکەیەتی گەرمیشە هێشتا هەستەکەم هەر ساردبوونەوەی تری ماوە ئەو کاتە ڕەنگە زیاتر خەستیش ببێتەوە. تا خەست نەبێت و سارد نەبێت و خەست نابێت. زۆر باشە. جا ئەزیزانم وەکو بینیتان بەم شێوازە ئەم دۆشاوە خۆماڵی جوانە هاتە بەرهەم بە ماندووبوونی ئەم خاتوونە و هاوسەری سپاس بۆی کە ئەمڕۆ لەگەڵمانا بوون بە هیوای سوودێکمان بێوە گەیاندبێ یەخوا کوردستان هەر ئاوەدان بێ و ئاها بتوانین سوود لە بەرهەمە خۆماڵیەکانی خۆمان ببینین هەتا دیدارێکی تر بەخوای گەورەتان ئەسپێرین.